چەند مانگیەکە ناوچەکانی ڕزگار کراوەتەوە و بەڵام هاوکاریان نەکراوە تاکو بتوان بگەڕێنەوە زێدی خۆیان. هاوکات ستایشی دارە و دانیشتوانی شارەکە دەکەن لەو هاوکاریانەی پێشکەشیان کراوە. دوایەوەی باهۆی پەلەمارەکانی تیرۆرستان و پارێزراوی ئەمنێتی کەرکووکەوە ژمارەیەکی زۆر ئاواری ناوچە زیادیەکانی عێراق ڕوویان لە شارەکە کرد، لە ئێستادا و لە خێوەتگەکانی خۆیانەوە وێڕای پیرۆزبایکردنی جەژنی ڕەمەزان گلێ و گازندەکانیان لە ڕێگەی مایچی کەناڵی ئاسمانی کەرکووکەوە دەخەنە ڕوو. نیگەرانی خۆشیان لە ئەدای حکومەتی عێراق و بێهەڵوێستی بەشێک لە ئیداری پارێزگەکانیان دەردەبڕن، بەوەی تاکو ئێستا نەیانتوانیوە بیانگەڕێننەوە ناوچەکانی خۆیان. عید مبارەك الشعب العراقی باجمع باطیافە جەژنە پیرۆزە لە سەرجەم پێکهاتەکان دەکەم بە کورد و عەرەب و تورکمانەوە. داواکارم لە پارێزگاری خۆمان هەوڵی جددیمان بۆ بدات تا بگەڕێنەوە حکومەتی عێراقی. تا ئێستا کاری جددی نەکردووە بۆ گەڕانەوەمان. عاید شعب العراقی بحلول عید رمضان المبارک. بەبوونی جەژنی ڕەمەزانەوە پیرۆزبایی لە سەرجەم گەلی عێراق دەکەم و داواکارم لە پارێزگاری سەلاحەددین بمانگەڕێننەوە بۆ سەرزیێدی خۆمان و کار و کاسبی خۆمان ئەنجام بدەین. سەبارەت بە خەڵکی شارەکە و پارێزگاری کەرکووکیش هاوکاری زۆری کردووین و دریغیان نەکردووە لە هاوکاریکردنمان. ئاوارەکان ڕاشی دەگەیەنن وێڕای ئەوەی چەند مانجێک تێپەڕیوە بەسەر ڕزگاربوونی ناوچەکانیان، بەڵام تاکو ئێستا نەگەڕاونەتەوە. لێنەپرسینەوە و بایەخپێنەدانیشان لەلایەن ئیداری پارێزگەکانیانەوە هێندەی دیکان نیگەرانی کردوون. مطالب الدکتۆر رائد جبوری محافظ صلاح الدین ئەنی ڕدنا إلى بيوتنا إلى مناطق. دعوة كارن لا دكتور رأي جبوري بارزقاري صلاح الدين كاسدان من كاتبو حولي قرانو من بوبدات أعقدار الناو سكاني خمان بوماوي بيانج مانا رزقات راوا هندي لو خزانانا قرانو توا بلان تائستا يمين نقرانو توا. دعوة كارن بازو ترينكات حولي قرانو من بوبدان. أولا مع عايد البيل بيش مرقى لحمايتنا وعايد محافظ كركوك وعايد سرطة جشن لهزي بيش مرقى بيروز يتولى طواوي آواركان. دعوة كارشن لبارز گەری سەلاحەددین کە بە زووترین کات مانگەڕێنێتەوە بۆ زێدی خۆمان. خۆشمان بە قەرزاری خەڵکی کەرکووک دەزانین کە لە سەرەتای ئاوارەبوونمانەوە هاوکاریان کردووین. هەرچەندە لە کەرکووکدا خزمەتیشی باش بە ئاوارەکان کراوە و سەرجەم خزمەتگوزارە سەرەتایەکانیان بۆ دابین کراوە، بەڵام دوای ئازادکردنی ناوچەکانیان ئێستا دووبارە گەڕانەوە بۆ زێدی خۆیان بۆ تا ئاواتیان. کارۆن محەممەد، کەناڵی ئاسمانی کەرکووک.